بەهۆی ڕووداوێکی هاتووچۆ لە نێوان کەلار و دەربەندیخان دوو پێشمەرگە گیانیان لەدەستداوە ئەندامێکی ئەنجومەنی پارێزگای سلێمانیش بریندار بوو. ڕێژن بورهان بەڕێوەبەری هاتووچۆی دەربەندیخان ڕایگەیاند پێکدادانی سێ ئۆتۆمبیل لە سەر ڕێگەی کەلار دەربەندیخان گیان لەدەستدانی دوو کەس و برینداربوونی کەسێکی تری لێکەوتەوە. وتیشی ڕووداوەکە لە نزیک ناوچەی قەترە بوو. ئەو دوو کەسەی گیانیان لەدەستداوە پێشمەرگەن و دانیشتوو ناحیەی ڕزگارین و ئەو کەسەشی بریندار بووە. محەممەد شێخ وەهاب ئەندامی فراکسیۆنی گۆڕانە لە ئەنجومەنی پارێزگای سلێمانی. دیارە هۆکاری ڕووداوەکە بە پێی ئاسەوار و شوێنی هێڵکاری ڕووداوەکە پاش گەیشتمان بە شوێنی ڕووداوەکە و ئەنجامدانی هێڵکاری دەرکەوتوی یەک لە ئۆتۆمبیلەکان سایدی خۆی گۆڕی و چووەتە سەر سایدی مقابل خۆی کێشاوە بە توێتا دەبڵەکە. بەداخەوە گیان لە دەزانی دوو کەس وە برینداربوونی کەسێکی لێکەوتوێتەوە. دەستبەجێ هێڵکاری بۆ شوێنی ڕووداوەکە کراوە. برینارەکەی حالەی نەخۆشخانەی دەربەندیخان کراوە. پاش ئەنجامدانی هێڵکاری دیارە ئیستیحام و قەرەباڵخێکی زۆر لە مۆقعی ڕووداوەکەدا ڕووی داوە بەهۆی ئەوەی کە ئۆتۆمبیلەکان لەسەر شەقامەکە بوون و دەرفەتی گونجاو نەبوو لە ملاولای شەقامەکەەوە بەهۆی سەختی شوێنی ڕووداوەکە نەتوانراوە هیچ ئۆتۆمبیلێک لە ئەم ملاولای شەقامەکەەوە دەرچوون بکا. بۆ هۆیە خۆشبەختانە لە ماوەی نیو کاتژمێر ئەتوانیمان کۆنتڕۆڵی ڕەوشی ڕووداوەکە بکەین و لێکۆڵینەوەش لە ڕووداوەکە دراوە بە بنکەی پۆلیسی دەربەندیخان. ناسنامەی قوربانیەکان تا ئیسن نەزانراوە لەلایەن ئێمەوە، بەڵام ئەوەی کە ئاگادار بین پێشمەرگە بوون و پێچێ بۆ واجب گەڕابێتنەوە.